نزا لە دوای خواردنەوەی شیر، اللهم بارک لنا فیه وزدنا منه. کەواتە هەموو وشەکان ئاشکرایە لاتان، اللهم واتە ئەی خوای پەروەردگار، بارک، بارک واتە بە فەڕ و بەرەکەت. کرداری داخوازیە، ئێمە لە خوای گەورە ئەپاڕێینەوە، ئەمە بارک لنا بۆ ئێمە، بەرەکەت ببارێنە بەسەرمانا، فیه لە ناویا، لەو خواردنەوەیە، لەو شیرەیە، و واتە هەروەها، باشە، وزدنا سێ وشە هەیە لێرە، و واتە هەروەها. زید واتە زیادی بکە. نا ئێمە، وزدنا هەروەها زیاترمان پێ بەخشە، باشە، منه لێیەوە. لێرەیە بارک لنا بە فەڕ و بەرەکەت واتە لە دوای خواردنەوەی ئەم شیرە. ئەو هێزە و ئەو وزەیەی کە دەستمان ئەکەوێت ئەگەر بۆ ماوەیەکی زۆر بمێنێتەوە و لە کاری چاکەیا بەکار بێت ئەو کاتەوە بەرەکەتە ئەگەر لە کاری خراپەیا بەکار هات ئەو کاتە وانیە. هەنێک خۆراک تەنها برسێتی ناهێڵێت و هەنێک خواردنەوە تەنها تینوێتی ئەشکێنێت. شیر برسێتی و تینوێتی هەردووکیان پڕەکاتەوە. شیر پێک دێت لە، پڕۆتینەکان، کاربۆهایدرەیتەکان، چەوریەکان، کانزاکان، ڤیتامینەکان، ئاو، هەروەها خواردەمەنیەکی زۆر باشە بۆ جەستەمان. وزدنا منه هەروەها زیاترمان پێ بەخشە لێی. واتە ئەی خوای پەروەردگار بەردەوام شیرمان بۆ دابین بکە لە داهاتوویشا و بێبەشمان مەکە لەم نیعمەت و بەرەکەتە.